ئێما وەکو دەرچوانی دانەمەزراوی بەشی یاسا و پارێزەران لە دادگای هەڵەبجە ناڕزاییمان هەیە لەسەر ئەم دامەزراندنی 64 کەسەی کە بۆ پارێزگای هەڵەبجە بڕیاری لەسەر دراوە وە لە کۆی ئەو 64ەیە لە 918 کەس هاتووەتەوە. لەم ئیمێڵانە ئێمە وەکو دەرچوی بەشی یاسا کێشەمان لە خەڵخاڵی وەکو پارێزەر هیچ بڕەپارەیەک نە لە کەرتی گشتی نە لە کەرتی حکومی وەرناگرین. ئێمە مەعمەلە و چاوپێکەوتنمان لەگەڵ خەڵکە و کێشەکانی خەڵک وەرەگرین. لەبەر ئەم هۆکارانەش کە ئێمە هیچ موچەی وەرناگرین و ئەزموونەکەمان لە فۆرمەکەمانە نەنووسیوە، ڕێژەیەکی زۆرمان ناومان نەهاتووتەوە. لە کاتێکە ئەوانەی کە ناویان هاتووتەوە ئێمە بە ناشایستەیان نەزانین وەکو ئەزموونی کار حساب بکرێ و موچە وەرەگرین، ئەبێ فۆرمەکە بۆ ئێمە کارا بکرێت، چونکە ئێمە خۆمان لێرە مافمان فەوتاوە بە بۆنەی ئەو خاڵەوە کەتێ